سڵاوتان لەبێتم، کاتتان باش. محەممەد عەلیم، بەرنامەی چاودێرتان پێشکەشەکەم. بەڕێزان، بەرنامەی چاودێر ئەم جارە لەگەڵ کۆمەڵی لیژنە بە هەماهەنگی لەگەڵ هێزە ئەمنیەکان دەرچووینەتە سەر ئەو شوێنانەی کە شوێنی سەربڕینی ئاژەڵە لە ناو شار، کە ئەمە لە ڕووی تەندروستی و یاساییەوە قەدەغەیە. بابەتەکە لیژنەیەک پێکهێنراوە بە سەرپەرشتی بەڕێوەبەرایەتی تەندروستی کەرکک، لە هەمان کات بەشی ڤێتەرنەری کەرکک و لە هەمووی گرنگتر هێزە ئەمنەکان کە ڕۆڵێکی بەرچاویان لەگەڵمان هەیە و کۆی گشتی بابەتەکە بۆ بەرژەوەندی تەندروستی هاوڵاتیانە. ئەمڕۆ لە دوای ئەوەی کە تای خوێنبەربوون بڵاو بۆیەوە، کارەسات لە ناو شاریش بڵاوە بێتەوە. تای خوێنبەربوونیش هۆکارەکەی بۆ ئەگەڕێتەوە کە لە ناو شار ئاژەڵ سەر ببڕێت و خوێنەکەی بەسەر شەقاما بڕوا یاخود بە ناو جۆگا و ڕێگاوبانەکاندا بڵاوە بکات. ئەم بڕیارە کە قەدەغەکردنی سەربڕینی ئاژەڵە لە ناو شار و تیمەکە بە هەماهەنگیە و بەرنامەی چاودێریش لەگەڵ ئەم تیمە هەماهەنگە بێ. لەم چاودێرە ئێوە بینەر بن. ئارۆڵەوە کلیلی کرد و دایخست و ڕۆشت. ئەو دایخست و چۆ ژوورە و دەڕابەکەی داگردووە. هو طبعا ما مقفول، شوف الدراب جوا ما مقفول. ايه، لا ما مقفول هذا، هسه طب جوا وسده. شوف هنا. ئەم خاوەنی ئەم دوکانە دیارە قەسابە، دایخستەوە خۆشی لە دوور دیوی ژوورەوەیە لە ترسی لیژنەکانی چاودێری تەندروستی کەرکک. زاتی بۆنی دێ، بینیتانە؟ بۆنی دێ، ڕاست. ئەمانە هەمووی ئەبێتە هۆیەوەی نەخۆشی زۆرە بێ. بێگومان. ئەو نەخۆشیانەش هەمووی ڕاست. هەمووی درێژخایەنە. بێگومان. ئەو نەخۆشیانە لە خاستە لەم وەرزەدا هەمووی بڵاوە بێتەوە. بێگومان. باشە دکتۆر، کۆتا بڕیاری ئێوە بۆ ئەم شوێنە چییە؟ وەڵا کۆتاوە گەرە قاضی ئیستا ئەمرمان پێ بدا بیکەنەوە قوات. باش. بۆی بزانێ ئەو نەفەرە بۆچی چۆتە ژوورەوە، بۆ ڕای کرد. ئیجازەت نییە بۆ ئەمە، بەس نییە ئەمە. چەند جارە دێن سەردانی؟ ئێمە هەموو جادەی ناوە ڕاکەن، هەمووی ڕاکەوە تا بەسڕەوە هەمووی ڕاکەن. معقول نییە ئەمە. یعنی معقولە کەرکوک نەتوانێ ئەمە تقریبا 23 دوکانە نەتوانێ سەیتەرە کاتە سەری؟ ئەوە هەمووی ئێمە شکاتمان کردووە، شکاتەکەش لە محکمەیە، محکمە قەراری وەرگردووە لای پۆلیسە، پۆلیس گەرێت جێبەجێ بکە، نازان بۆ جێبەجێ ناکە. ئێمە داواکەین لە پارێزگاری کەرکوک کاک ڕێبوار حەلێ بۆ ئەمە بدۆزێتەوە. ئێمە شکات خۆمانمان کردووە، محکمەش قەراری داوە لای پۆلیسە، با پۆلیس قەرار با جێبەجێ بکە. سێری کە سام دوکانە ئەمە بەس ئەمە پاچە پاکە. باشە، سەر و ئەوەتە سەر و پێ پاکە. سێری کە، سێرە مەکە. سێ سێ سێ. ڕاستە. سێ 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 سێ. ئەوە زۆر پیسە. سێ سێ سێ. ئەمەی پاچێ، سێری کە، بینتانە؟ سێری کە، سێرە مەکە، سێر سێری کە، سێ مێشولانەکە ئەمە حاڵیان ئەمە تا سێری کە. دکتۆر، ئەمە بە بەردەوام بەم جۆرن؟ ئەمە بە بەردەوام بەم جۆرە. خاوەنەکەی ڕای کردووە ئێستا. دوکانەکەشی بەجێشتووە؟ دوکانەکەشی بەجێشتووە. تا سێرە بکەن. ئەوە چییە دکتۆر؟ سێریکەوە هەمووی پیسی سەر و پێ. ئەمانە ماوەکە ئەوانی وا کە سەر و پێ پاکەنەوە، پاشماوەکەی، پاشماوەکەیەوە تا سێریک. ئەگە کامێرەکە نێزک بێتەوە چی پیسی ئەو سەر و پێیە ئەو تا پاچیان کردەوە. تا سێریکە، سێرەوەکە، سێرەمەی ترکە. ئەو کیسەیە چی؟ ئەم کیسێژەوە تا زەرف ئەمە. ئەوە تا ئەمە. ئەو سەر و پێ. سێریکە. دەست کێشیشم لە دەست نییە، ببوورە دکتۆر. ئەمە تا سێریکە، ئەمە سەر و پێیە، بینیتە؟ چوفون. ئەمە کارەساتی تەندروستی دروست دەکات. ئەمە چی نەخۆشیە لەمانەوە دروست دەبێت؟ ڕاست. سێریکە، معقول نییە ئەمە. ئەمە هیچ، سێریکە چی پیسە، سێریکە، سێریکە، سێریکە. ڕاست. بینیتە؟ سێری کرد هەمووی پیسە هەمووی. دکتۆر ئەوەی لە پشتی تۆیە سەدریە وە سێر ئەم سەدرەیەکە سێر سێر ئەم سەدرێکە ئەوەی سەر و پێ ئەکڕێ لەم شوێنانە ئەمە سەدرەکەیانە ها سێریکە ئەمە توکەکەیەتی سێریکە وایە. سێریکە ئەو توکەکەیەتی ئاخەمە چی خوایە قەبوڵەکە. بەر لەوەی ئێرە بەجێ بێڵین. بەڵێ. نەفەرێک لەناو ئەم دوکانە خۆی نەفەر ئێمە شاردۆتەوە. ئەترسین بمرێ لەبەرئەوە خەبەر قاڵدیمان دا. ڕاستە. نەکوو بمرێ ئەمە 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 هەر لێرە بین ئەمانە مێنێتەوە لەو ژوورەوە. بێگومان. تێگەی نەفەسیشی نامێنێ. دادوەر ئاگادار کراوەتەوە کە نەفەرێکیش لە ژوورەوە خۆی ئیستا شاردۆتەوە. ئیستا قوتەکە ئەم قوتەی وا لەگەڵمانن ئاگاداری مەرکەزی میقدادیان کرد. باشە. زابط خەفەرەکە ئیستا دێ بۆ ئەمێ ئەوش لێرەوە تەلەفون ئەکا بۆ دادوەر. ئەو کاتە دادوەر ئینجا قەرارە دا بیکەینەوە یا نەیکەینەوە. بەس نەفەرێک لە ژوورەوە تا بە چاو خۆمان بینیمان ڕای کردە ژوورەوە و دەڕاوەکەی داخستەوە. خەمێوەتە گیان لە دەست بدا لە ژوورەوە. ئێمە ترسین شتێکی لێ بێ فەقیران. لە ناو ئەو گۆشتانە کە گۆشت یە بێ گۆشتەکە بۆنی بکا ئەوانە زۆر زۆر خراپە. ڕاستە. ئارەوەڵا. ئێمە لە چاودێر لەگەڵتان بەردەوام ئەبین. بەسەر چاو. بەڕێزان ئێمە تەنها ئەم شوێنە نییە جێگای تریشمان بەدەستەوەیە. شوێنی تریشمان بەدەستەوەیە کە تایبەتە هەڵمەتەکە لەسەر ئەو شوێنانەی کە گۆشت و ئەتوانین بڵێین ئاژەڵ لەسەر شەقامەکان سەربڕن و 5هزار ئەرزانتر یاخود 2000 ئەرزانتر ئەیخەنە بازاڕەوەی فرۆشن ئەمە ئەم لژنەی کە ئەمڕۆ پێک هاتووە بۆ خزمەتی هاوڵاتیانە من لە چاودێر لەگەڵتان بەردەوامە. ئێرە فرۆشتنی گۆشتی ئەمە فرۆشتنی گۆشتە. سلام علیکم باشن حتا وا ئیجازەکەتان بێڵە بێڵە حەیات سێ ئەمێکە سێکە سێ چی ڕتوبەتێک هەیە ئەمە چی ئەم سێرە ڕتوبەتانەکە سێر هەر خۆ ئێمە ئەمەت بینیوە ئەم بەفر ببان گۆشتە ماک بەر غەڵەتە ئەمە. غەڵەتەکەی لە چیە دکتۆر؟ غەڵەتەکەی نابێ بەفر بکەیتە بانینەوە بان گۆشتەکە گەرە ناو مجەمیدە ببێ باش ئەمانە هەمووی ئەمە غەڵەتە باش مجەمیدەکە کۆنە. وين الختم ختم هاي ختم اي وين الوصل مالتك جيب الوصل يا نعم الحين قال ذبحت هنا ايه هو لا وصل وارم نعم انت ذابح شلون ماخذ وصل؟ Kurbandılar abi. Yani kasap yok iş yalan diyeyim. ما قربان قربان انا قالب قربان إيه، هلا بكيس قالبته برآي بربتوخاي Emredersin. يلا حياتي Emredersin. دكتور طلعان بو يشودو بدها Emredersin. او دكتور طلعان بەڵێ مديري بيطرة لقل معنا خۆشحاڵین دکتۆر ئێستا ئەمە Emredersin. Dedim demin xətmi yoxdur. Özgər Yox, yox. meyzərdə, İndi Özgər meyzərəyə gəldi. Vaslım var. Mən məsələn Amma sən bunu kəsməyibsən. Emredersin. Meyzərdə kəsməyibsən. ئێستا ئەمە ئێمە ضبطێکەین بەڵێ. Ne desem يعني بۆ دكتور طلعان دكتور أمر طلعتش Ha, bunlar da şey desən. Onunla təklif. Təklif Hakkım edəsən kaldı. həbsini. Baba heç هلا حقم قرمي بنادم Yok hakkım Ne kaldı. zorla? İki tane de. O ata yok. Bu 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 bu. Nasıl? Bunda da yoktu. İşte demiyorum iki tane. Hiç de yok işte. Eyvallah çıkardım buraları. ikisində də yox. Daha neyi var burada Ya. başka? Yazdaki aslanlar. Bak. ئەمە بەرخە باشە مەڕە مەڕ ئەمە ئەم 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 گۆشتە گۆشتی خۆی بەرخە. سەری بڕیەوە سەربڕین قەدەغەیە لە ناو ئا ئا وەزنی کەم. سەربڕین لە ناو دوکان ئەمە ناو قەدەغەیە؟ دوکان قەدەغەیە نابێ نابێ نهائیاً. ئێمە خەتمیشی سای نێرین پێوە بۆ نییە؟ دکتۆر طلعت دکتۆر طلعت لەوێ خۆی ئیجراعەکە باشە، خەتمی ئێمە پێوە ئێستا نییە؟ ضبطی خەتمی پێوە نییە خۆی ئەلێ لێ الحق خاوەنەکەی ڕاستگۆیە ئەلێ من خۆم سەرم بڕیوە تمام. یعنی ڕاستگۆیە لەبەرەوە دکتۆر یاڵا تەنها لەم فرۆشگای گۆشتە دوو حیوان دوو حیوان ئەو دوو حیوانە خۆی سەری بڕیوە خۆی ڕاستگۆیە خاوەنەکەی ئەلێ من هەمووی لە مەزەرە دێنم ئەوە تا هەمووی خەتمە بەس دووان ئەلێ لێرە سەرم بڕیوە باشە دەستی بەسەر ئاگیری یا چی بەسەر ئەو دەستی بەسەر ئاگیری و سای نێرین دکتۆر لەگەڵمانە مدیر بەیتەڕە باشە. سای نێرین بۆم بەیتەڕە بەڕێوەبەری بەشی فێرتەنەری لەگەڵمان هەماهەنگە و تەنها لێرە لە ناو بازاری گەورە لە موسەڵا ئەتوانم بڵێین لە بازاری کۆریا لەم قەسابخانەیە دوو ئاژەڵ بە نایاسایی دوو حەیوان بە نایاسایی دەستی بەسەرا گیرە و بە هیچ جۆرێک شیاو نییە لە دەرەوە شوێنی فرۆشتنی گۆشت بێ. و لە هەمان کات سەر ببڕێت، بۆیە بڕیارەکە بەم شێوەیە. ئەمە لە چاودێر لەگەڵ تیمەکانی تەندروستی و لیژنەی ڤێتەرنەری کەرکوک، قایمقامێت، هێزە ئەمنیەکان بەردەوامە بین. پیسە ژوورەوە دکتۆر. بۆ بکە. والله ئەم سەقفە زۆر پیسە، سێری ئەم سەقفە زۆر زۆر پیسە. Yok bu işlemez, bu işletmez bu. Bilmem bilmem indi bu sunada. İşler göre kuru olsun o ta yaxibsen. Ama sen şordu et من ama iş Ya penaka. yok, bu buna biz diğer kar koyarız. E. Karlar, et yani, E. zemmide işte. E bu da bu ta pisti pis. Sağlar mı zemmideler? Mamosta ha. Seka. Pisti pis. Yok bunu ben tercih ettim. Hatta hocam usta geldi, et çıkar dedim. E de aynı öcümüzde çıkar. Yallah. Şimdi öcümüzde çıkar. Dan rawa قور niye bir dozeto. وازح نییە دکتۆر. هم اكسباير واخد بزنس. يلا طلع. ئوستاد عەلی بۆی نییە گۆشتی بۆی نییە بەستوو گۆشتی بەستوو بفرۆشێ. بفرۆشێ. ئێمە مە ئیجازەی مۆڵەتی چیمان داوە پێی؟ مۆڵەتی گۆشتی فرێش بێ. فرێش. تازە. گۆشتی ئاژەڵ. ها تازە تازە ئەو دقەیە کە لە مەجزەرە دێنێتی لێرە سەرێ بڕێ و لێ سەرێ بڕێ و دێنێتی بۆ مێ گۆشتەکەی فرۆسێ. ئەمە ئەگەر یەک هاوڵاتیە بێ ئەو گۆشتەی بداتێ نازانێ. لەبەرەوەی لە بین مستەوردەکە و عێراقی خۆمان تێکەڵە بێ. شەواتە ئەو گۆشتان دەستی بەسەرا گیرە؟ ئاوەتا سامەی دێ. یەڵا چخان. بەڕێزان ئەو گۆشتە بەستویانەی پشتی ئێمەوە دەستی بەسەرا گیرا لەبەرەوەی بۆی نییە گۆشتی بەستی و بفرۆشێ بە حسابی گۆشتی ئاژەڵ. Olmaz bu cere atasan ata at at at. Ekber o bakteriya virüs ondandır. Bu nedir? Bura at at bu nedir yani? Bu bundan çarane. Selam ana. Vallahi ben Mustafa Kur'an 17 milyar üzerinde 15 milyar. E tamam tamam tamam. Bu nedir? O aynen eti. Etti. Ev mağazası olmaz. Sizin Böyle kaldı bak bu camiden aldı. Mücadele var bir şey. Bunu camide at. Yani o çok pistir. دکتۆر پاکوخاوێنی یاخود پیسە؟ ناوەتە بۆنی دێ بۆن. کون بۆ این بۆ بینیتە؟ ئەمانە هەمووی پیس بۆ سێری کە. ئەمە گەر گۆشتی سێ سێ تێ سێ کەسێ؟ سێکە سێکە. وایە. سێری کە. دای دای جا جا. سەندی سەم بۆ پاشتی بەخ. Baba kalk Ali. بۆ بەخ بەخ بەخ. بنە ئات. بزان سنة بيت جريس بو. أو تا جريس. يو تا شوف. شوف هاي وسخ لو لا هو يقول نظيف. شوف ايش قدر يحتاج تبديل. اي تعاين ذبه. هەموو کات غەرامە و داخستنە. لە هەمان کات زۆربەی کاتەکان بە دیکەی ئامۆژگاریش هەیە لەگەڵیان. ئێمە ئامۆژگاریەکانمان هەمووی تەندروستیە. باشە. ئەو ئامۆژگارانە تەندروستیانە چییە؟ چۆن دەسە شۆی، چۆن خۆی یعنی دوور بگرێ لە نەخۆشی. باشە. ئێمە نەخۆشی درێژخایەنمان هەیە. ڕاستە. ئەو نەخۆشیانە ئیستا کاتێتی. بێگومان. تێگەی بڵاو بۆ تۆ ناو شارەکەمانە. بێگومان. ئێمە داواکەین لە خاوەن دوکانەکان ڕێنمایی تەندروستیەکان جێبەجێ تەندروستیەکان بکەن. جێبەجێ بکەن. دەست خۆش. ئەو ڕێنمایانەش ئاسانە، گران نییە. بێگومان دەست خۆش. کاک محەممەد ئێمە وتمان داوامان لێکردە و دەرگایمان بۆ بکاتەوە. مەبەست لەکردنەوەی ئەم دەرگایە چی بوو؟ ئەمە مشکلەکەیە. بۆچی بڕۆ مشکلەیە؟ بانین بکە، بانین بکە. دکتۆر سینان و دکتۆر طلعت. دكتور سنان موجود هنا؟ إيه. باشە دکتۆر وتت ئەمە مشکلەکەیە، بۆچی ئەمە مشکلەیە؟ ئێوەتە؟ إي والله ما صوتها هذا. إيه. Bu da بس بولار بولار. سي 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 سي. سير. قرآن حقي تم بيقول باك شو. بدقة برشي ديدم حياته. أمر هذا. كاك أحمد برشي ديدم. قلت شيء؟ لا. أنت خلي لا يطلع الكاميرا. أنا ليش قلت أكو هنا آثار؟ أكو جريمة هنا. شنو الجريمة دكتور؟ الجريمة شنو هذا؟ ما يصير هو. يربي يربي اغنام. شوف شوف هاي كلها امراض. شوف هذا كله امراض. هسه هاي شلون نروح من انا لازم دقيقه. دکتۆر علی بە چاوی خۆی پشکنینی ورد بۆ ئەم بابەتە بکە و لە لایشی پەسەند نییە. سێ چی بۆنێکی دێم ناوە ئەم چڵکاوە ماما ڕاستە. هەمووین ئەم بەرخانش لە ناوی دا ناوە سێرکە سێ ماوەکە ئەم چڵکاوە. ڕاستە. ورا ورا شلون هاي؟ انت تقدر انا هاي مالتك تقدر تسوي صاب شنو هاي؟ لێرە هەموو آه. جۆرە ئاژەڵی لێیە. ها؟ شوف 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 سيري كان سيري كان هاي اغنامك واغنام هنا عيني طلعوا هاي الاغنام. وين دكتور طلعت وينه؟ خليه يجي دكتور طلعت. دکتۆر پێشی مدير البيطره. پێشی دوکان بوو. آه. پشتی پشتی ئەوە تا ئەما بە چای خۆتان بینی. بەخێوکردنی ئاژەڵ قەدەغەیە لە ناو ماڵان لە گەڕەک. بە هیچ جۆرێ نا تەندروست نییە ئێمە ئەم خەڵکانە بێلین لە ناو ئەم ماڵانە و ناو ئەم دوکانانە بەرخ بەخێو بکەنەوە بەرخەکانە. وایە ڕاست ڕاست. طبعا بەڕێزان لە ناو بازاری قۆریە دیوی پێشەوە دوکان بوو، دوکانی فرۆشتنی گۆشت بوو. نکۆڵی لەوەیە کرد کە لێرە ئاژەڵی هەبێ، بەڵام دەرگایەکی شاراوەی هەبوو کە بەردەم دەرگاکەشی بە کۆمەڵی قەنەفەوشت شاردبووە و لە پشتیەوە کە دەرگاکەیان کردەوە بە هەر جۆرێک بێ ئاژەڵ وشتی لێ و بەرخ و مریشک و کەروێشک و ڕەنگە لێرەش هەر سەری بەبڕێ بەنهێنی و بیشی فرۆشێ. ئەمە کێشەی بۆ تەندروستی کەرکک دروست کردووە و نابێت لە ناو شاردا ئاژەڵ بەخێو بکرێت و سەریش ببڕێت لە هەمان کات. منطيك اجازه مال قصاب انت تربي اغنام؟ والله اساخذه قدامكم اوديه بالقران شو اساخذه قدامكم. شنو تاخذه؟ اساخذه اذا تشوف بعد هنا تعال عاد اساخذه قدامكم. استاذ هذا هو كله غلط، هذا اللجنه مالتي هاي اللجنه شلون يقبل عندك باب؟ خاطر كعبه، خاطر الله، شلون يقبل هذا بابك هنا؟ ما يصير ما يصير انت تربي. شوف هاي حاله، هاي كلها امراض، هاي ناس كلها يتمرض من وراك. شوف كلها فيروسات بكتيريا كلها هنا. شوف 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 هنا اغنام هنا، حمام هنا، شوف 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 غنم يدحج علينا، ماكو ضحيه تذبحها بس يدحج علينا. شوفه كرة نابي كاكا نابي. طبعا لێرە بە هەمان شێوە شوێنێکی شارەوەیە بۆ ئاژەڵ ڕاگرتن لە ناو گەڕەک. يابا وين دكتور سنان؟ دکتۆر شوف اكو عندنا انواع الاغنام والماعز كلها اكو. هەموو جۆرێ ئاژەڵی تێکی جاب هاي جاب بوم تشوف فيس حياتهم بو الله قبول يدر بلا بخ نقوخ جاله بخ. ڕاستە بۆنێکی زۆر پیس دێ دکتۆر. زۆر زۆر هەمووی پشقلە. ڕاست بۆنێکی زۆر پیس دێ. پشقل پشقل. ئەمە ئەگەری بینیتە؟ دروستکردنی سێرکە. دکتۆر. هاي اكل مال هذول الاغنام. هاي شنو هذا؟ حجي ينطي طحين له. دکتۆر. تشاي. دکتۆر، دکتۆر، ئەگەری بڵاوبوونەوەی ڤایرۆسی زیاتر هەیە؟ والله ڤایرۆس، والله چیت ئەوێ بەکتریا، هەموو نەخۆشیەکان لێرەوە تاوتە. ئەمە چی خۆیان قبوڵەکە؟ سێ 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 سێ. والله بە حیاتی نەمبینیوە ئارد بدرێ بە ئاژەڵ. گەنم ئەدرێ، جۆ ئەدرێ. نانە ڕەق ئەدرێ. نانە ڕەقێ دەنێ، جۆیە دەنێ، گەنمیە دەنێ. ئەی ئارد، ئارد. بە حیاتی ئاردم نەبێ، ئەمە ئارد چی داوە؟ یەکسەر قەڵەوێکە. ئەمە کاربۆهیدراتە. ڕاستە. زوو قەڵەوە بێ، زۆی فرۆشێ. پارە زیاترەکە. بێگومان. ئامانجی دکتۆر عەلی و تیمەکەی دوورخستنەوەی ڤایرۆسە لە ناو شار. نکۆڵی لێ کردەوی شوێنی سربڕینی ئاژەڵ نییە. خۆی دیارەوە تا ئەو پەمپەکەیەتی. باش. ئەوە جلە پیسەکەی خۆیەتی کاتە بەرێوە. ئەوەش ئەوە تا ئەمانە تازەیە، ئەوە این دوێنێ. طرى طرى. إيه، أو طرى. إيه، دويني، إيه، مثلاً دويني. مال البارحة، مو مال اليوم. إيه، هاي، إيه، هاي، هاي، هذا كله، ها، شوف. هذا خليناه على أستاذ يودي للبيت. باشا، بهر حال دكتور، أو إساتو أليت ليرة أجل سر بريت. هسه هذا، إيه، أجل ليرة سر بريت. سر بريت. بس بيم بلي، داي، بس سلام أنا بني دسن خاطر الله. يلا، داي. بني دسن بني. أول شيء يا دكتور. يعني ما تصير. بوفري نادي. بۆ ئیلا ئێمە بێین بیدۆزینەوە. Görmemişim özünü vallahi o Allah vekildi görmemişim özünü. E Allah bilir ondan burada daha çağırsınlar. Yo, vallahi Yallah. kesmirler. Zebah. Doktor kessem Kur'an yetim olur. Vallahi kesmemişim. يعني شو قوي بسندا عن حقيقي شو اسمه. هسه دقيقة ما نعرف يقول والله أنا ما عندي لحم يا بس والله. سد المحل روح. والله العظيم قاعدين والله العظيم لحم ما عندي اسبوع ما ذابح والله يا هسه العظيم. قبل اسبوع تذبح. والله العظيم ما ذابح اسال من جيراني. کۆتا بڕیار داخستنە. اه داخستنا. تەواو. دکتۆر، بەڕێزان ئەم لایە ئیندە حەبسە. ئێرەش هاوشێوەی ئەو سێ دوکانە و چوار دوکانانەی پێشووتر داخرا لەبەری پابەندی مەرجەکانی تەندروستی کەرکک نەبوو نەبینەر بن. ئەمە گەرێ ناو بەڕاد بێ. باشە. خۆی ئەسڵەن تەجاوزی کردووە دەرەوە. ئەمە گەرێ ناو بەڕاد بێ. ئەمە سێ سێ سێ. هەسە هاي شنو هذا؟ چیەوە؟ هاي جلد ماله. شوف شلون اسود كاك احمد كاميرا كاك محمد شوف برا عيني. dedik sana. هاي الاسود شايف الاسود؟ Ha, شوف خلي اسود يلزموه كاميرا Baktın sıcını. خلي كاميرا يلزمه شوف انت شايف لحم بو رش بو دكتور. إيه، او تا هم جوز شيتي والله هاي اذاناتها لوتيتي قەباغی مەنهۆڵەکە دەبێت دابنرێت دکتۆر. خلاص بناقص هذا من هو ئەمە چیە قەباغی چیە؟ Yok, kapalı. ياخذ قەباغی چیەوە دکتۆر؟ احنا طلبنا من عنده نريد ما شكر، ما شكر. مال من هول اما من هولكا قباقتي اما يبو ماليناوا دا قەباغی مەنهۆڵەکە ئەوەی بۆێنە. سيري كاكا شوفه نريد من عنده قبغ مال من هول جاب لنا هذا شايفيتي تعال اسطى امامك توتد مستورد منيا لا لا هاي متيا هنا قبل وانا روشوا حاجي إيه، روشتو روشتو والله روشوا وانا ولا دەریکە بۆمان چی مستەورە تێ دەریکە دێ ئێمە دامانە پێت ئیجازە تو گەرێ گۆشت فرێش بفرۆشی تازە نەک مستەورد مستەورد نابێ بفرۆشی ئەزانم حیاتم بۆی دی بۆ لەحم عەزیز غەڵەتە با خۆی بیکە تو مەیکە بۆی تو بەس فرێشتەیە تو گۆشت فرێشتەیە مەوڵەتێکماندا پێی ئیجازە یعنی دامان پێی بۆ گۆشتی فرێش بۆ گۆشتی تازە نابێ مستەورد بفرۆشێ ئەمە لای ئێمە قەدەغەیە. بە هەموو شێوەیە گۆشتی ئەمانەی کە لە کیسەکانە و لە بازاڕایە مستەوردی پێوترێ قەدەغەیە بفرۆشرێت. بۆی نییە لە دوکان فرۆشتنی گۆشت بۆی نییە بیفرۆشێت. ئەم زەمیدانەش هەمووی غەڵەتە بەفرەکە نەبانیەوە تەندروست نییە. لەبەرەوە ئەمە کلۆری تایە وایە. ئەم کلۆرات سەر گۆشتەکە. ناو گۆشتەکە نزا تەسەممەکە. ئەو کات گۆشتەکە تێکەچێت. ئەم باستڕمەیە مەمنوعە. بۆچی مەمنوعە دوو؟ ئێ ئەمە چی حیوانەیە؟ ناسک و شتەکانی ئەمێنێتەوە ئەیکەنە باستڕمە على ئەساس ئەمەش با پارە بکە. ورە نابێ نا نا. قەدەغەیە ئەمیش؟ ئەمە قەدەغەیە ئەمە مەعمەل گەرێ باستڕمە بکە. ئەم بۆ ئەم خۆ مەعمەل نییە. باشە وتی پارەکەی داوە و نازانم فرۆشتنی. پارەی داوە با بیداتەوە. خۆ چی بووە؟ بێ پارەی- ئێمە ئەیبێن ئێمە کتابێ دەینێ. تەواو. مەحضەر ڕەسووڵی بۆ بکە. یاڵا. ئامانجی دکتۆر عەلی و تیمەکەی بۆ باشتر ڕاگرتنی تەندروستی گشتی هەر تاکێکی ئەم نیشتیمانەیە بۆ وەیەتی کە ئەمڕۆ خزمەتی زیاتر بە ئەو نیشتیمانیان بکات و لە بەرنامەی چاودێرێمە لەگەڵ تیمەکانی ڤێتەرنەری کەرکوک و لە هەمان کات لیژنەکانی چاودێری تەندروستی کەرکوک هێزە ئەمنیەکان بەردەوامە بین. ئێرە شوێنێکی ترە، شوێنێکی جیاوازترە لە فرۆشتن و ئامادەکردنی گۆشتی سوور. هەستەکەم وتت زۆر باشە. وەڵا بەس دیوارەکەی زۆر باشە کاشیە. ئەی. E bu nerede? Pul Olmadı, hamısı talğa olur bacım. E قادر bu qar qar onca Ha, bunu bugün söndürük. Bunu bugün söndürük, bugün hallederik bunu. والله حياتي حل يتمسن bak bak. شوف شوف شوف. شوف ايش قد وسخ. Bizdə bəs bunu zehir doktor tutur çox fazla. O ta o ta pis قرادة bu حياتي. صوزة سيام صوزة. يلا. تيمر يلا. هذا الاخضر شنو؟ والله لازم شيء هو يا ايش عليه هاي اخضر اخضر هذا اخضر. شوف هذا متعفن هذا. چی ئەو مۆرە ئەو مۆرە چیە دکتۆر؟ يا كان ابوه كيف شو؟ ها كيف شو؟ هذا اللايلون هيك لازم تسده مضبوط. تمام. ما تسده كله يصير داخل هذا كل بكتيريا وفيروس يطب جوا. هەمووی بێ بە کەڕوو وەنیە؟ هذا والله هو كرو يصير. کەڕووی کردووە. هذا والله. İkisi mi aldı doktor? دکتۆر سینان هذا شنو؟ قال لي ما استعمله. ما يستعمله. لا قال لي ما استعمله، هو مبين يعني ما بي حتى مي. زين. بس هذا ما يصير. فيروسات او امراض ينتقل من طرف هذا الخشب. بس هذا مرض بحاله. حار موجود يعني. هذا. Bu konsereye gerek orası. Beklensin. Bundan iş uznadı. Bunu hiçbir şey etmez. Bu nedir burada? هو اكيد راح ناخذ اجراءات عليهم. اكيد. هذا يندبر وهذا ينضرب كسره وهذا ينصبر. حياته. بابا بنا هذا بابا حبس زنجير. طبعا ئەو هەمووی ژەنگە لە تۆی دەرێکا دکتۆر سینان هەر هەمووی ژەنگە ئەو تۆیە گشتی ژەنگە دکتۆر سینان وا خەریکە دەرێکە. Kafar bundan neresi o tarafa? جاو ژەنگەش پێم وابێ کۆمەڵی ڤایرۆس و نەخۆشی کوشندەش لەوە ئاگاتە جەستەی ئەو لاشەی کە لێرە وردەکرێن. بەڕێزان ئێرە شوێنێکی جیاوازترە بەڵام لە پێشە دیوی پێشەوەی تەبعەن فرۆشتنی گۆشت بوو بەڵام ئەم پشتە شوێنێکی شاراوەیە. دکتۆر با لێت بپرسم عەفوم کەی ئێرە چییە ئەم بانە؟ وەڵا ئەمە ئەوەتا دەرگای کراوەتەوە لێرەوە بە کەیف خۆی هەموو شتێ چی پیسی و پۆخڵی هەیە لێرەیە. و ئاژەڵیشی لێ ڕاگیرەکرێ؟ ئەوەتا ئا ڕاگیریان کردووە بە سەنەد نەیماوە لێرە. وایە. لەو ژوورەی ئەو لاوەتە. باش ئەم هەموو شوێنە نهێنییە بۆ ڕاگرتنی ئاژەڵ؟ سەیری کە ئەمە لزنەکەمان خەتای لزنەکەیە خەتای کەس نییە خەتای خاوەن دوکانەکە نییە سێرە مەکە. ئەمە چییە ئەمە؟ ئەمە تەورە تەوری پێلێن؟ تەوری پێوە. ئێ ئەم تەورە ژەنگاوە ژەنگ ئا ئەبوایە بۆ نیشم قەبولێت سز بۆ قاپە؟ قاپە قەبولێت مالە کاک عەلی. بەدەجە بۆ قاپە دێری چی قسە دێمێ بزە. بەڕێزان تیمەکانی چاودێری تەندروستی کەرکوک بە هەماهەنگی لەگەڵ ڤێتەرنەری کەرکوک و هێزە ئەمنیەکان ئەمنی وەتەنی و بە شێوەیەکی گشتی تەرکیزەکەن لەسەر ناو کۆگا و فرۆشتنی گۆشتەکان. ئەم بەفرە نابێ لەسەر گۆشت. هەمان کێشە. هەزار جار وتمان گەرێ بەڕادی بۆ بکەن. هەمان کێشە. مجەمیدەیەکی بۆ بکەن نیغامی. بەڵێ. لەسەری دایانە لەسەر ناقص 18 بێ. بێگومان. بە بنادەبوو. وقافة اشكال بس ورا التغليف والله حبس قطعان. سن تعمیرێت سن من بەغڵام. كده يا دکتۆر علی ئەڵێ ئەو دەرگایش هەیە و نییە ئەو دەرگایە نابێ لەوێ. نابێ بکرێتەوە. دەبێت ئەوە تعمیر بکاوە. هەمووی وەک بزان چەند جوانە سێم کاشی ئێمە هەمووی لەوەمانەوێت. ئەم کاشیە پاکە جوانە عەیبی نییە. تێگەی؟ سێ. يا قيمة. ئێ ئەو قیمە. بەس سێری کە سێرە ماما. ئەمە نییە ئەمە هەزار چۆت بۆ پیسەکە. تۆ ئەمەم بۆ بکەرە واز لەوە بێنە واز. لانه هذا لون قيمه برايك. بس هذا لون لحم برايك انت. قسە تو واز لەوە بێنە بێ بیکەرەوە ماما. چرخ بكتر خذ إيه مين ده قابل هذا إلا جزاء هذا ستيل بارك الله بك هاي إن يلا أنت قول لا لا قول بس هو صاير اسود هو همستك شو هو صاير أسود بارك الله بك أنت كيف روح كاميرا خلي لي طلعك روح روح بروح هاي مو ستيل ئەوە دەبێ ستیل بێ. قاعد تسنقالانه قال مو ستيل مو ستيل. هاي الحمالة لازم كله يصير ستيل. کۆتا بڕیار دکتۆر بۆ ئێراش هاوشێوەی شوێنەکانی تر ئاگدارکردنەوە. غەرامەیە. هاي شو هاي ئەمە چی ئەمە بۆیە هو هيك دانا. لا هسه هذا الدم عليها جديد. هسه هاي دم. هذا دم لحم. إيه، هذا شنو هذا؟ هذا شنو؟ هذا مو لحم جديد عليه. ما الشعب يا دم. يلا هسه مو يلا ما هذا يخالف. الدم شوف هذا. عمي هسه وياك يلا هذا هم شحم جديد يلا يعني مو مكسر عليها جديد. دكتور سنان قلت لك خليه يكتبها ابو عياد هاد شنقال كله لازم يتبدل. هو تعال دكتور سنان. دكتور سنان هذا. ايه تور مرسام بس قالوا دق مزوز نالو طا. دكتور هذا ما يصير. صح. رذاذ مال صدق. صح. مزنجر. مزنجر. فيروس. هذا مو على الاقل شو اسمه أي. بس يطلق صح. شو اسمه قبل يروح للاكل ممنوع. ئەو بۆڕی سەرەوە کە ئەو قولابانەی پێوەیە هەمووی ڤایرۆس و پیسیە. با توقيعي كاك. لە لایەن تەندروستی کەرکووکەوە بەشی چاودێری ئەمە قەدەغەیە دەبێ بکرێتە ستیل هەم قولابەکانی هەم بۆ ڕێکەش لە لای تەندروستی کەرکووک قبول کراو نییە بە هیچ شێوەیەک. ئەو دوکانەیان ئەوە مەطعەمە ئەوە ئەوە خەلقە کرێ داخرێ. داخرێ. ئەمەش غەرامات. ئەمەش غەرامات. بەڕێزان سوپاس بۆ تیمەکانی چاودێری تەندروستی کەرکووک و سوپاس بۆ هێزامنیەکان کە لەگەڵمان هەماهەنگن و سوپاس بۆ. بەشەکانی ڤێتەرنەری کە لەگەڵمان لەم پرۆگرامی چاودێرە لەگەڵمان هەماهەنگ بوون، هێزە ئەمنیەکان، ئەمنی وەتەنی، پۆلیسی کەرکوک بە شێوەیەکی گشتی لە بەرنامەی چاودێر لەگەڵ ئێمە هەماهەنگن و چاودێری ئەمڕۆ هاتە کۆتا. ئەوەی کە بینیتان ئامانج لە باشتر ڕاگرتنی تەندروستی هەر تاکێکی ئەم نیشتیمانەیە. بەرنامەی چاودێریش هەر بۆ خزمەتی خەڵکە و سوپاس بۆ تیمەکانی تەندروستی کەرکوک بە شێوەیەکی گشتی، ڕێزی محەمەد عەلی و کاک ئەردەڵان و هانای ئازیز قبوڵ بخوازن. تا چاودێریکی تر پێتان شاد دەبمەوە. لە خۆشیا بن.